من بە خۆشحاڵیەوە ئەیڵێم یانی یەکێ لەو سەنتەرە گەورانەی یانی من بە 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 یادگاریەکی زۆر شیرینی خۆمی دانێم کە سەنتەری گەنجانە کە ماوەی 25 ساڵە خزمەتەکا لەم شارە یانی یەکێ بۆ لەو سەنتەرانەی کە لەم شارەیە لەوانەیە هیچ ڕێکخراو و سەنتەرێکی وا نەبووبێت کە بتوانێ دەرگا بکاتەوە بۆ گەنجان دەرگا بکاتەوە بۆ توانا مرۆییەکان دەرگا بکاتەوە بۆ بەبێ جیاوازی لە رێوان ڕەگەزی پیاو و لە ڕێوان ڕەگەزی خانمانە دەرگا بکاتەوە لەوەی کە ئەم شارە هەر شارێکی ڕۆشنبیر بووە، ئەم شارە بتوانێ هونەر و وەرزش و پاراستنی کەلتور تیایە هەمیشە پەروەردە بێ لەگەڵ گەنجەکانمانە. بۆیە ئێمە ئەمڕۆ تەوەرێکمان هەیە لەبەروی ڕۆژی دوێنێ یادی 25 ساڵەی سەنتەری چالاکی گەنجان کە سەنتەرێک بووە کە زۆرینەمان لەم شارەیا ئەو کەسانەی کە لەوێ بووین ئەتوانین بڵێین ماڵێکی خۆمان بووە و شانازیشمان پێوە کردووە. ئەوەی جێگەی خۆشحاڵیە ئێستا ئەم سەنتەرە جارێکی تر یانی دوێنێ من بەڕاستی کە چوومە ئەوێ هەستم بەوە کرد کە لەگەڵ هاوڕێکانمانە جارێکی تر یەکمان گرتەوە کە ڕێزلێنانیان ناینێ ئەمە بۆ ڕێزلێنانە بۆ ئەوەیە کە ئێمە جارێکی تر ئەو دەرگایە چۆڵ نەکەینەوە یانی جارێکی تر وەکو هەمیشە هاندانێکە بۆ ئێوە ئێمە بۆ لەوێ هەموو بوونمان ئەوانەی هەبێ و دیکەش بتوانین گەنجەکانیشمان لەوێ سوودی لێ ببینن بە هیوای ئەوەی کە هەمیشە پەرەی هەبێ بەڵام ئەوەی کە گرنگە لە ئێستەیا گەنجانێکی باش کەس ڕۆحێتێکی باش خوێنێکی تازە هاتوون لێرە کار ئەکەن ستافێکی جوان ئێمە پێمان خۆشە و بینەرەکانیشمان پێیان خۆشە بزانین پلانیان چییە چۆن بتوانن لێرە بە دواوە کارەکانیان بەردەوامی پێبن چۆن میوزیک و شانۆ و شێوەکاری و وەرزشکردن و بالە و باسکە و کە هەمووی دەوراتی ساڵانە بوو چۆن ئەمانە جارێکی تر زیندووەکەنەوە چۆن پارێزگاری لە کەلتورەکەن چۆن بتوانین جارێکی تر لە ڕێگەی سەنتەری گەنجانەوە هۆشیاری گەنجی بڵاوکەینەوە بەناو گەنجەکانمانە بۆیە ئێمە ئەمڕۆ گفتوگۆکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری زۆر بەڕێز نیگا ڕەحیم وەکو بەڕێوبەری سەنتەری چالاکی گەنجانی سلێمانی کە بەڕێزیان لێرە خاتوو ئامادەیە نیگا کە فەرموو. بفەرمووی. بەخێربێی خاتوو نیگا. بەخێربێیت. بەیانی باش زۆر بەیانی بەخێربێیت باش فەرموو. فەرموو بەخێربێیت. بەیانی باش خاتوو نیگا. بەیانی زۆر باش بەخێر زۆر بێی. سپاس. سپاس بۆ ئامادەبوونت. زۆر بەخێر بێی. سەرەتا من دەستخۆشیتان لێکەین بۆ مەراسیمەی کە ڕۆژی دوێنێ بەڕێوە چوو و ئەمە هەستکردنە یاخو هەستکردنە بە بەرپرسیارەتی بەرامبەر ئەوەی کە تۆ سەنتەرێکی ئاوا کە مێژوویەکی وای هەیە تۆ جارێکی تر یادی بکەیتەوە و لەگەڵ یادەکەشا بتوانن ئێوە ڕێزلێنان بۆ کۆمەڵێ لەو کادرانە بکەن یاخود ئەو گەنجانە بکەن کە گڕوتینێکیان تیا بۆ توانیویانە لەو سەنتەرەیا هەم سەنتەرەکە ئاوایان کەنەوە هەم خۆشیان پێ بگەیەنن. ئێوە وەکو بەڕێوبەرێکی سەنتەری چالاکی گەنجان لە ئێستەیا چۆن ئەم پلانەتان دانا، چۆن هەوڵتان نا کە بە شێوەیەکی ئاوا دەرگای سەنتەری گەنجان بکەنەوە؟ پێش هەموو شتێ سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان لە زۆر دوێنێ سپاس. زۆر پێ زانین. ڕاستیەکەی ئێمە کە ئەزانی سەنتەری گەنجان نزیکەی 25 ساڵە خزمەت بە گەنجان ئەکات و من لە سەرەتای دەست بەکاربوونمەوە لە شوێنەکە تەسەور کە ئەچوومە هەر جێگەیەکەوانێ کە بە کەسێکمەوە لەو شوێنە ئیشەکەم ئۆ منیش لەوێ بووم لەوێ ئیشم کردووە ئەمە وای لێکردم لەگەڵ تیمی ڕێکخراوی منداڵپارێزی کوردستانا بیر لەوە بکەینەوانێ ئەم کەسانە ئێستا هەن پێشتر لای ئێمە بوون کەسانی دیار بوون و لە ئێستایا لە پلە و پێگەی باشان حەزەکەین یادهێنانەوەیەکیان بۆ بکەین و هەم بە نەوعێکی کە ئاشتیان کەینەوە بە سەنتەر ئەتوانی وا بڵێی چکە سەردەمانێکی زۆرە سەردانی سەنتەریان نەکردووە پلانەکە لەوە دەستی پێکرد بەڵام پێشمان باش بوو بیخەینە ڕۆژی دامەزرانی سەنتەرەکە ئیتر بەو شێوەیە کارمان لەسەر کۆکردنەوەی کەسە دیارەکانی پێشووتر کرد کەسە چالاکەکانی پێشووتر لەگەڵ بەشی پەیوەندیەکانی ڕێکخراوی منداڵپارێزی کوردستان و بە خۆشحاڵیەوە توانیمان کۆمەڵێکی باش کۆکەینەوە و داوای لێبوردنیش لەو کەسانە ئەکەین کە نەمانتوانی ئاگاداریان بکەینەوە یاخود دەستمان پێیان نەگەیشت ئیتر بەو شێوەیە. دەستتان زۆر خۆش باشە بێت. وەکو سەنتەری گەنجانی سلێمانی ئەو کار و چالاکیانەی کە لەوێ ئەنجام درا ئەگەر بۆمان باس بکەیت؟ ڕاستەکەی سەنتەری چالاکی گەنجان لە کۆمەڵێک بواری جیاوازا ئیشی کردووە و دیارترینیان بواری هونەرییە لە بواری هونەری، وەرزشی، کلتوری، زمانەوانی، چالاکی پیشەیی و چەنەها چالاکی تر کە کاری تیا کردووە هەڵمەتی هۆشیاری و کەمپین و کۆمەڵێک چالاکی لەو بابەتە. زۆر زۆر باشە باشە. قسەکانە. زۆر کات ئێمە ئەڵێین دامەزراندنی سەنتەری چالاکی گەنجان دامەزراوەیەک بوو کە گەنجی لە خۆی کۆکردەوە. گەنجی لەوە کۆکردەوە کە فێری کەلتوریان بکا، فێری وەرزشیان بکا، فێری هونەریان بکا، فێری ئەوەیان بکا کە چۆن توانایەکی هەیە ئەم توانایەی خۆی بەکار بێنێ، خولەکان بەردەوام بوونی هەبوو و ئەمەش هەمووی بێ بەرامبەر یانی لەو کات و زەمانەی کە من بەڕاستی بڵێم لەوانەیە چیلێکیش پێش من تریش لێ بووبێتن بەڵام ئێمە دڵخۆش بووین بەوەی یانی هیچ گوێمان نایە کاژمێر چەنە کاتەکانیش ڕۆژانەمان لە دوای خوێندنگە لەوێ بەسەرمان ئەبرد. ئێوە بۆ ئێستا پلانتان چییە چۆن بتوانن جارێکی تر دەرگای ئەو ژوورانە هەمووی بکەنەوە خولەکان بەردەوامی هەبێت؟ ڕاستە لە ئێستایا کۆمەڵێکی زۆر لە خولەکان بەردەوامی هەیە بەڵام لەبەر کۆمەڵێک هۆکار ڕەنگە بەشێک لە بەشەکان لە ئێستا ئیش نەکەن بەڵام هەوڵی تاوەتیمان ناوە کە هەر بەردەوام بن و بە درێژایی ساڵ خولی تایە بە هەمان شێوی کە بەڕێزتان لە کاتی خۆیان لەوێ خوێندوتانە خۆشحاڵانە بۆ ساڵی ئەمساڵ خولەکانمان هەمووی بێ بەرامبەرە و لە کۆتاییشا بڕوانامە ئەدرێ بە فێرخوازان و هەوڵی تەواومان ناوە کە گەنجان بێنەوە بۆ ئەوێ و بێنە خولەکان بەڵام ئەمێ ئاماژە بەوە بم ڕاستی لەگەڵ گۆڕانی پێویستی بازاڕی هەلی کار و گۆڕانی دنیا ئێمەش تۆزێک گۆڕانکاریمان لە خولەکانمان ئەنجام ماوە. ڕەنگە ئەو گۆڕانکاریە بۆ سەنتەری گەنجان تۆزێ تازە بێت چونکە زیاتر وەکو ئاماژەم پێ بە لایەنی هونەری وەرزشی ئەوانە ناسرابێت بەڵام ئێمە ئەمانەوێت کە گەنجەکانیش بێنە لامان بۆ ئەو بوارانەی کەش سوودمەند بن. زۆر باشە ئێمە لێرە خاوەن گەنجین کە بەهرە و توانای زۆریان هەیە تا چەند هەوڵتان داوە ئێوە هەماهەنگی بکەن لەگەڵ ڕێکخراوە جیهانەکانیشا تاکو ئەو بەهرە و توانای گەنجانە بخەنە گەر و بیاننێرنە دەرەوە بۆی ئەزموونێک وەربگرن و دوایی بێنەوە بۆ ئێرە ئەزموونەکەی خۆیان بڵاو بکەنەوە بەناو گەنجەکانی دیکەشدا. ڕاستیەکەی بە حوکمی ئەوەی سەنتەری چالاکی گەنجان سەر بە ڕێکخراوی منداڵپارێزی کوردستانە زیاتر ئەو جۆرە کار و چالاکی و چۆن بڵێی collaboration انە لە ڕێگەی ڕێکخراوەکەمانەوە ڕوایە و هەلی واش ڕوویا و چەند گەنجمان هەبووە ئەتوانم بڵێم لە ڕێگەی هاتنە خولەکانمان و فێربوونی شتەکانەوەێ بەشداری چەنەها پێشانگای جیهانی و چالاکی جیهانیان کردووە. زۆر باشە زۆر کات ئێمە ئەڵێین لە شاری سلێمانی چەند دامەزراوەیەک هەیە هەمووی بە دوای یەکایەن یعنی ڕێکخراوی مناڵپارێزی کوردستان یعنی بە هەموو کارمەند و بەڕێوبەر و ئەو کەسانەی کە لەوێ لێپرسراون هەمیشە هەستیان بە بەرپرسیارتی کردووە بەرامبەر مناڵان بەڵامبەر ئەوەی کە نەک هەر مناڵی ناوخۆمان بەبێ جیاوازی کاڵی مناڵان مناڵان ئیتر لە شارێکی کەوە هاتبێ لە هەر شوێنێکەوە هاتبێ ئەمان گرنگیان پیاون کازیوەی بۆ کردوونەتەوە تا چنە ئەو ڕاستە. قۆناغەی کا بێتە هەرزەکاری ڕاستە. لە قۆناغی هەرزەکاری تر پێویستە بێتە سەنتەری وایە. گەنجان ئێوە چۆن بتوانن ئەم هەماهەنگیە دروست کەن بۆ ئەوەی کە بتوانن گەنجەکانمان مناڵەکانمان بە ڕێچکەیەکی کەیان نەڕۆن با بێن تواناکانیان تاقی کەینەوە بتوانی لە چ بوارێکا بەهرەیەکی هەیە ئەو بەهرەی بدۆزینەوە. ڕاستە. ئێمە پەیوەندییەکی باشمان هەیە لەگەڵ کازیوەکانە، سیستمی ئیشکردنی ڕێکخراوی منداڵپارێز چۆنە، کازیوەکان ئەو تەمەنەی کە لەوێ ئەتوانن سوودمەند بن لە تەمەنی پێنج ساڵی تاکو سیانزە ساڵیە، دوایەوە کە یەتە سەر تەمەنی 14 ساڵی لە 14 ساڵیەوانێ تاکو 35 ساڵی سەر بە سوودمەندی سەنتەری چالاکی گەنجانە. ڕاستەکەی لەو تەمەنە ئەتوانین بڵێ خۆی تەمەنێکی حەساسە لە تەمەنی سیانزە بۆ 14 ساڵیە خێزانەکانیش بەپرسن لەوەی کە مناڵەکانیان ئەخەنە چ سەر چ ڕێچکەیەک بە خۆشحاڵیەوە ئێمە ڕۆژانە لە سەنتەرەکەمانە چەندها جار یعنی دایک و باوکی مناڵەکانیان لەگەڵیانە ئەیانهێنن بۆ دەورەکە و لەگەڵیانان چاوەڕێیان ئەکەن یەنە لای من ڕاوێژەکان و کە یەنە ئەوێش زۆر موتمەئینن لە شوێنەکە هەر ئەوەنەی جارێ شوێنەکەیان بینی هاتنە لای ستافی بەڕێوبردن و مامۆستای وانەکە هەست بە متمەئینی ئەکەن و هیچ کێشەیەکیان نیە بەڵام ئەوەیە لەو سەرەتایە پێویستیان بە هاوکاری ماڵەوە هەیە کە یارمەتی ڕێچکەکەیان با لەسەر ئەوەنی بێتە سەنتەرەکەی ئێمە ئێمە بە چالاکیەکانمان و بە خولە بەسوودەکانمان وا ئەکەین کە گەنجەکە سوود ببینێت و تووشی هیچ لایەنێک یان شتێکی لە بابەتە زۆر باشە خۆشت ئاماژەت بە خێزان کرد کەواتە خێزانەکان تا چەند ڕۆڵی کاریگەریان هەیە بۆی کە مناڵەکانیان یەنە ئەوێ زیاتر لەگەڵ بەهرەکان و کارەکانی ئەوێا بگونجێن؟ ڕاستیەکەی من ئەتوانم بڵێم خێزانی ئێستا زۆر زۆر پشتگیرن لە چاو جارانە چونکە چەنەها کەس یانی کە یەنە لامان خوێندکارەکان لەگەڵ ماڵەوەیانا یانی ستێپەکانی ئەوەڵیانیان و چەند لە بەعزێ لە بەشەکانمانا خاسەن بەشی شێوەکاری ماڵەوەیان پشتگیریان کردوون بڕۆرە ئەوێ ئێران بۆ دۆزیونەتەوانێ چەند جار خێزانێ تەلامە ئەڵێ زۆر گەڕاوین دوایی پرسیمانە کێرە لە هەمووی باشترە ئیتر ئەوەش point ێکی دڵخۆشکەرە کە خێزانەکە ئەوەنە خەمی پەروەردەی مناڵەکەی بێت بە تایبەتی لە مەجالی فەنیە کە ئەوەنە پشتگیری کا بەهرەیە لە مناڵەکەیا بینێت یاخو لە لایەنی فێربوون ئێمە بەردەوامی خولی زمانمان هەیە حەزەکات مناڵەکی بێ فێری زمانێکی جیاواز بێت ئەوەش دڵخۆشکەرە ڕاستەکەی تاکو ئێستا بینیبێتم پشتگیر بوون. ئەمەش ئێستا کەی بینی لە سلایدەکانە ئەمانە دوێنێ مەراسیمەکە بوو کە ڕێزلێنان بەخشرا بەو کەسانەی کە لەوێ ئەزموونێکیان هەبوو یاخود چالاکیان کردووە لە بوارەکەی خۆیان ئەمەش هاندانێکە بۆی کە بتوانن زیاتر پشتگیری ئەو کەسانە بکەن جارێکی تر. بێنەوە نێو سەنتەری گەنجان و درێژە بە کارەکانیان بەن. خاتوو نیگا بۆ نموونە ئێمە لەوانەیە ئێستا زۆربەی خێزانەکانیش بینەرمان بن ئەم پرسیارەمان لا دروست بێت. هەندێکمان لە گەنجەکان زۆر جار ئیتر کە خولی هاوینە ئەکرێتەوە تر لە خوێندنگا ئەو سێ مانگە پشووە لەوانەیە چەندین شوێن ڕیکلام بۆ خۆی ئەکا بەڵام داوای برە پارەیەکی زۆر ئەکا بەڵام هەمیشە سەنتەری گەنجان بەوە جوانە کە هیچ بەرامبەرێک وەرناگرێ لە هیچ گەنجێک بەس بەهرەکان و خزمەت ئەکات ئێوە پلانتانە کە ئیتر بۆ ساڵێکی کە یاخود پلانتانە بۆی کە ئیتر پێش ئەوەی خوێندنگا تەواو بێ ئێوە کۆمەڵێ دەرفەت بخەنە بەردەم گەنجەکان بە کوڕ و کچەوە بێن وەرن لەوێ خولی زمان هەیە خولی فێربوونی کۆمەڵێ هونەری هەیە وەرزش هەیە بۆی کە بتوانن بەبێ بەرامبەر ئەو کەسانە بتوانن سوودمەند بن. ڕاستیەکەی لە ئێستاشا کارمان لەسەر ئەو خاڵە باشە. کردووە توانین بڵێی تەنسیقێکی باش هەیە لە بەینی ئێمە و کۆمەڵێک لە شوێنەکانە بە تایبەتی پەیمانگەی هونەرە جوانەکانی سلێمانی بەڵێ. خاستەن ئەم مودەتە کاتی ئیختیباری و هەڵبژاردنی تەلەبەیە ڕاستە. زۆربەی تەلەبەکان ڕوومان تێکەن بۆی کە خولێک وەرگرن و بتوانن لە تاقیکردنەوەکەی ئەوێ باش بن و بۆ خولەکانی کەش ئەوەنەی ینی توانی بێتمان کارمان لە سەری کردووە بەڵام بەگشتی ئیش لەسەر گەنجەکەین ئەوە نیە بڵین بچینە شوێنێک بڵین با گەنجی ئەوێ بێت بەگشتی لە ڕێگەی پەیجەکانی خۆمان و ڕێکخراوی منداڵپارێزی کوردستانەوانەیە کە لەسەر ڕاگەاندن بۆ خولەکان ئەکەین و زۆربەی ئەو فێرخوازانەی کە ساڵانە ڕوو ئەکەنەوانێ بە خۆشحاڵیەوانێ ساڵەکانی پێشووتریش لەوێ بوون و لە ڕێگەی ئەوانەوە هاوڕێکانیان یەت و زۆر باش. ئەتوانم بڵێم ناوەکە وای کردووە کە خەڵکەکە خۆی بگەڕێتەوە بۆ ئەو. خۆی زۆر کات ئەڵێین ئەم گەنجانەیەن بەڵام ببورە پێویستیان بە مامۆستایە ئەو مامۆستایانە تا چەند بە ڕووی ئێوەیە یەن یانی کە داوایان لێ بکەن بێن لەوێ بۆ نموونە کۆرسێک بڵێنەوە، وانەیەک بڵێنەوە، چونکە ئەو کاتەی ئێمە گەر پێویستمان بە کەسێک بوایە شانۆکار بوایە، من بۆ ئیشەکەی خۆم ئەڵێم، یان کەسێک بوایە شێوەکار بوایە، یان کەسێک بوایە میوزیک بوایە، بە دڵێکی زۆر زۆر گەورەوە هات، داوای هیچ شتێکیشی ناکرد و ئەیوت دڵخۆشم کە سوود بگەیەنم بە کۆمەڵێک کەس. ئەو ڕۆحیەتە ماوە لەو کەسانەی کە ئێوە بانگیان ئەکەن ئەم کۆرسانە بڵێنەوە؟ ڕاستەکەی بەردەوامی هەیە ئەو ڕۆحیەتە بەڵێ. ئەتوانم بڵێم بەڵام ئێمە لە بری هیلاکی هێچ ڕاهێنەرێکیشا شتێک وەرئەگرێ بەڵام ئەگەر بێتە سەر شتێک یانی ئەو ڕاهێنەرەی کە بێتە ئەوێ زۆر بە زیاتر لەو حەقی کە ئیدرێتێ خزمەت بە سەنتەرەکە ئەکات زۆر لە باشە. هەموو بەشەکان یانی گوێ نایەت بەوەی کە ئەم کاتی داومەکەی ئەمەیە یان ئیشەکەی بەس ئەمەیە بە زیاتر لەوەشەوە کار ئەکات و هاوکاری سەنتەرەکەیە و لە پەناشیا چالاکی خۆبەخشی هەر بەردەوامە، کۆمەڵێک لایەنی زۆریان بۆ ئەوەی کە چالاکیمان لەگەڵا ئەنجام بەن یاخود ڕاهێنەرەکانی لای خۆمان بیرۆکەی ئەوەیان هەیە کە چالاکی جۆراوجۆر ئەنجام بەن بێ ئێجگە لەوەی کە هیچ ئەرکی خۆشیان بێت. بە خۆشحاڵیەوە بەردەوامە و ئیشەڵا هەر بەو شێوەیەش ئەڕوات. زۆر هیوادارین. باشە خاتوو نیگا ئەو ڕاهێنەرانەی کە لەوێ کار ئەکەن تا چەند هەوڵتان داوە کەسانی بەتوانا و بە ئەزموون و ئەکادیمی بن؟ زۆر ڕاستەکەی زۆر تەرکیزمان لەسەر ئەو بابەتەیە حەزەکەین ئەو کەسێک کە بێتە ئەوێ خاوەنی ئەزمونێک بێت کە زۆر باش بێت و بتوانێت ئەو ئەزمونە و ئەو ڕێڕەوی کە پیا تێپەڕی بیگوازێتەوە بۆ گەنجەکە شکر بۆخوا بە خۆشحاڵیەوە زۆربەی ئەو کەسانی کە لامان و ڕاهێنەرەکانمان هەمویان کەسی شارەزان و لە بوارەکەی خۆیان ڕاهێنەری بە ڕاهێنەری بیانیشی تیایە لە دەوە لە خولەکاندا؟ ئێستا نەخێر نیمانە بەڵام ئەتوانین بڵێین لەسەر ستانداردی بیانی کارمان لەگەڵاکەن و زۆر خاوەنی باشە. ئەزموونێکی وان. زۆر باشە زۆر باش. بێینە سەر ئەوەی کە هەر خۆشتان بەڕێزتان دوێنێ لە مەراسیمەکە ئەمە گوێبیستی ئەوم زۆر دڵخۆش بووم کە سەنتەری چالاکی گەنجان لە ئایندەیەکی نزیکا نۆژەن ئەکرێتەوە ئەم نۆژەنکردنەوەیە لەوانەیە پێداویستی باشتری تیا بێت، لەوانەیە گەنجان زیاتر سوودی لێ ببینن. نۆژەنکردنەوەکە لەسەر چ بنەمایەک ئەیکەن و چۆن ئێوە شوێنەکان، خۆی شوێنەکان هەیە، بەڵام ئیتر ئێوە پێویستە لەوەی کە نۆژەن ئەکرێتەوە پێویستە پێداویستیشی بۆ دابین بکرێت. هەوڵەکانی ئێوە چییە بۆ بابەت؟ ئێمە کار لەسەر نۆژەنکردنەوەی بیناکە ئەکەین، چونکە ئەزانین هەموو شوێنێک دوای مودەتێک کارکردن و دوای ئەو تەمەنە زۆرە 25 ساڵ تەمەنێکە و پێشتریش ئەم شوێنە هەبووە پێویستی بە نوێکردنەوە و نۆژەنکردنەوەیە لەسەر بنەمای ئەوە کردوومانە و ئەمانەوێت بە جۆرێک نۆژەنکردنەوەکەی بکرێت کە لەگەڵ پێداویستی ئێستەی گەنجان و ئەو خولانەی کە ئەمانەوێت بۆ گەنجانی بکەینەوانێ بگونجێت و پلانمانە کە کار لەسەر هەموو بەشەکان بکەین هەموو بەشەکانی سەنتەر کە پێشتر هەبوو بەم تازانەشی کە پلانمانە کاری لەسەر بکەین و ببوژێتەوانێ ئەو لایەنەش. ئینجا سەرکۆ سەنتەری چالاکی گەنجانی سلێمانی جگە لەوەی کە لەناو سلێمانیا کارو چالاکیەکانیان بەڕێوەبەن وەکو کەسە لە دیمەنەکانا ئەیبینن کارو چالاکیەکانە لە قەزاو ناحیەکانی سەر بە سنوری سلێمانی. لقەکانی ئەوێشیان زۆر بەهێز بوو. بەڵێ بەڵێ سەنتەری چالاکی گەنجان لە سلیمانی و کەلار و کۆیە و خانەقین و دەربەنیخان و شۆڕش بەردەستە و گەنجانی ئەو ناوچانەش دەتوانن سوودمەند بن لە سەنتەرەکان و بە هەمان سیستم ئیشەکەین ڕەنگە گۆڕانکاری لە شێوازی چالاکی و خولەکانا هەبێ بەڵام هەر لەسەر یەک ئامانج ئیشەکەین و سوود گەیاندنە بە گەنجان. باشە باسی ئەوەت کرد کە بۆ ئەوەی خوێندکاران لە پەیمانگای هونەرە جوانەکان وەربگیرێن زۆر کات خوێندکار گرفتی ئەوەی هەبوو کە چۆن ڕاهێنان بکات چونکە لەسەر هەڵسەنگاندن خوێندکار وەرەگیرێت ئێوە پێش ئەوە هەم بۆ شێوەکار هەم بۆ شانۆ هەم بۆ میوزیک کەسانی پێویست هێنن کە ڕاهێنان بۆ خوێندکارانە بکەن؟ ئێمە لە ئێستایا بە دوو ڕێگە ئەتوانین یارمەتی خوێندکارەکان بین ئەویش بەشی میوزیک و شێوەکاریە کە لە ئێستای لە سەنتەرەکەمانە بەردەستە بەشەکانی کە بە کۆمەڵێک هۆکار نییە بەڵام بۆ ئەو دوو بەشە خوێندکار و ئەو کەسی کە خوازیارە بچێتە کۆلیژ هونەرە جوانەکان ئەتوانێت بێتە لای ئێمە و خول ببینێت و و سوودی لێ ببینێت بۆ کاتی زۆر باشە تاقیکردنەوەکەی. جگە لە کار و چالاکیەکانی خۆتان هیچ کار و چالاکیەکتان تایبەت کردووە بۆ کەسانێک کە خاوەن پێداویستی تایبەتن؟ point ێکی باشە ڕاستەکەی لە پێشووترا چالاکی وا هەبووە بەڵام تاکو ئێستا پلانمان بووە کە کۆمەڵێک کار و چالاکی بکەین لەگەڵ نەک بڵێی پێداویستی تایبەت خانەی بێ سەرپەرشتان و خانەی بەساڵاچووان و ئەوانە لە پلانمانایە کە کار لەگەڵ ئەوانەیە بکەین ئەگەر بە بەشێکی بچووکیش بێت پلانێکی وامان هەبوو کە کاریان لەگەڵا بکەین. زۆر باشە بەشی وەرزش زۆر گرنگی پێدرابوو لە سەنتەری چالاکی گەنجان هەم لە ڕووی بالە و باسکە و هەر لە ناو سەنتەری گەنجانیشا خۆی ساحەیەکی تیابووی باسکە و بالە بوو لەم نوێژەنکردنەوەیە ئەوەش لە بەرنامەتانە کە ئەوەش بچێتە بواری جێبەجێکردنەوە جارێکی تر کاری لەسەر بکەن کە کاتی خۆی لای ئێمە کۆنکرێتیش بوو بەڵام هەر دڵمان پێ خۆش بوو بەس تا توانی شتی باشتر بکەین. ڕاستە سەنتەری چالاکی گەنجان خاوەنی سێ یاریگایە کە تایبەت بن بۆ یارانی کە باست کرد لە ئێستا دانێکیان نۆژەن کراوەتەوە تایبەتە بە یاری skateboarding و بە بەردەوامی کارەکات و گەنجان وەرئەگرێت و بە هاوکاری لەگەڵ ڕێکخراوی کە ئەم کارەمان ئەنجاماوە بۆ یاریگاکانی کە ئێمە محاوەلەی ئەوەکەین کە لە هەمان کاتی نۆژەنکردنەوەکە کاری لەسەر بکرێت بەڵام سەرەتا تەرکیزمان لەسەر بینای سەرەکی سەنتەرەکەیە و ئیشەڵا بۆ بەشەکانی کەش ستافیشتان داناوە بۆی کە بتوانن لە هەموو بەشەکانە ئیتر مامۆستا هێنن ئێوە ستافێکی ئیداری خۆتان هەبێت کە سەرپەرشتیاریان بکات؟ ئێمە لە ئێستایا ستافی ئیداری خۆمان هەیە ستافی چۆن بڵێی جێگیر کە بڵێی لەوێیە بەڵام ئەکرێت زیاتر بکرێت بۆنی زیادبوونی چالاکیەکان و دوای کە پلانەکان بگۆڕێت ئەوەش نەبێ ئێمە بۆ خولەکانمان بە شێوەی گرێبەست بێت لەگەڵ ڕاهێنەرەکە تەنسیقەکەین و ئەویش وەکو ستافی خۆمانی لێ بەڵام وەکو بڵێی ستافی دائیمی کۆمەڵێکی دائیمیمان هەیە و کۆمەڵێ خولیشمان هەیە کە بە دائیمی بە درێژایی ساڵەکە لە سەنتەر هەیە زۆر باشە تا چەند هەوڵتان داوە لە ڕێی سەنتەرەکانتانەوە هەلی کار بۆ گەنجان بڕەخسێنن؟ ڕاستەکەی ئێمە کارمان لەسەر ئەوە کردو بەڵام ئەتوانین بڵێین وەکو ڕێکخراوی منداڵپارێز وەکو سەنتەر شتەکە وا نییە بڵێی بە ئاشکرایە و بزا تەرکیزمان لەسەر ئەوەیە کە هەلی کار بۆ گەنجان بڕەخسێنین بەڵام ئێمە محاولەمان کردو لە ڕێگەی خولەکانمانەوە گەنجەکە وا لێ بکەین لە بازاڕی کارا جێگەی بێتەوانێ چونکە بێجگە لە خولەکانی کە هەمان ئێمە خولی پیشەییمان هەیە بۆ نمونە خولی چاکردنەوەی مۆبایلمان هەیە چاکردنی split هەیە خولی دانانی نینۆکەیە ئارایشگا هەیە سەرتاشی هەیە ئەمانە خۆیان پیشەیین گەنجەکە لە ئێمە فێری میهنەیەکە بێت و ئەتوانێت لە بازاڕی کارا فیری یانی بەشی خۆی بکاتەوانێ و جێگەی هەبێت بێجگە لەوە ئێمە لەم ساڵانە محاولەی ئەوەشمان کردووە update یش بین لەگەڵ شتی یانی ویستی بازارەوە بڕۆین خولی زمانەوانیمان هەیە، خولی بواری مارکێتین و فرۆشتنمان هەیە، خولی دروستکردنی وێبسایتمان هەیە، ئەمانەوێت لە ڕێگەی خولەکانەوە گەنجەکە فێری میهنەیەکەین لە بازاڕی کارا جێگەی بێتەوانێ. باشە زۆر باشە. من وەکو دواین پرسیاری خۆم زۆر کات ئێستا سەنتەری چالاکی گەنجان کە یەیتە ناو سەنتەرەکەوە ئەو ڕاڕەوەی زۆر دڵگیرە یانی بە خۆشحاڵیەوە دوێنێ پێشانگایەکیشی تیا کرابووە ڕاستە. زۆربەی شێوەکارەکانمان زۆر جار لەوانەیە گەلەری و مۆزەخانەکان گیرابێت ئەگەر داوا لە ئێوە بکات بەبێ بەرامبەر با ئەمەش بڵێم بۆی بۆ وەڵامم بیتەوە بیەوێ پێشانگای لەوێ بکاتەوە خەڵک بێ بۆ بینینی تابلۆکانی ئێوە تا چەند ڕێخۆشکەرن بۆ ئەو کەسانە؟ ئێمە سەنتەری چالاکی گەنجانی سلەیمانی و سەنتەرەکانی گەشت بە دڵنیاییەوانێ دایمە خوا درگامان واڵۆیە بۆ هەچ گەنجێک هەچ کەسێک کە پێویستی بە هاوکاری ئێمە بێت بەڵام ئەوەیە کە لەگەڵ یاسا و ڕێساکانی ڕێکخراوی منداڵپارێزی کوردستانە گونجاو بێ ئێمە بە هەموو کات شێوەیەک هاوکاریانە بین. دەستت خۆش بێ سپاس بۆ زۆر سپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر بۆ میوانداریەکەتان زۆر زۆر سپاس. دەست خۆشیتان لێکەین بە هیوای ئەوەی ئایندەیەکی باش لەبەردەم سەنتەری گەنجانا بێت و ئێوەش بتوانن بە ڕۆحیەتێکی گەنجانەوە کاری بۆ بکەن چونکە ئەو شوێنە زۆر پیرۆزە لەم شارەیە و هەمیشە ئێمە شانازی پێوەکەین دووبارە سپاس بە هیوای کاری باشتر زۆر زۆر سپاس بۆ میوانداریەکەتان زۆر زۆر بەخێربێی دەست خۆش سپاس.